خۆشەویستان سڵاو لە Black Friday ئەو ساڵدا من با بڵێین هەندێک کەلوپەلم داوا کردبوو لە دەرەوەی وڵات و حەزم کرد سوودمەند بم لەو ڕۆژە بەڕاستی چونکە داشکانێکی گەلک زۆر لە نرخەکان دەکرێت هەوە کۆمتان دەزانن بۆیە هەندێک شت هەبوو کەوا پێویستم بوو ئەگەر لە کاتی تر بم کڕی باە ڕەنگ باە با بڵێین پارێکی زیاترم پێ بدابایە بەڵام ئێستاکە بە نرخێکی کەمتر توانیتم ببمە خاوەنیان و ئێستاکەش یەک لە پارچەکان گەیشتەوە دەستم کە headphone ێکی Sennheiser ە و زۆر professional ە ئێستاکە دەچم وەری دەگرمەوە. سڵاو خۆشەویستان ئەو پارچەیە کە گوتم ئەو order ێک کە گوتم گەشتەوە هەولێر و دەچم وەری دەگرمەوە ئا ئەوەیە headphone ی Sennheiser جۆرەکەی زۆر چاکە مۆدێلەکەی HD 200 Pro یە monitoring ە با بڵێین زۆر دەنگ نایەتە دەرێ لە کاتی بەکارهێنان و ئێستاکە کە کردمانەوە تێستی دەکەین بزانین چۆنە و جۆرەکەشی زۆر زۆر brand ێکی زۆر زۆر چاکە Sennheiser هەمومان دەزانین لە دەنگەوە پێشەنگە لە بە پێشەوەی هەموو کۆمپانیاکانی دەنگیەوە دێتن من خۆم لە ئەمریکا کڕیمە بەڕاستی ئەگەر لێرە بکڕابایە لەوانەیە سعرەکەی زۆر زیاتر دەبوو بەڵام من لە Black Friday بە هەمان ڕۆژ کڕیم بە نرخێکی زۆر گونجاو و کۆمپانیاش لێرە هەیە هەروەکو هەمومان دەزانین چەند کۆمپانیایەکە ویشە دەکەن ئەو کۆمپانیایە کە ئەم مامەڵەیان لەگەڵ دەکەم بەڕاستی بە شێوەیەکی زۆر خێرا گەیاندیانەوە دەستم ئێستاکە دەکەین. ناوی خوای بەڕاست زۆر چاک دروست کرایە زۆر سەنجڕاکێشە پارچەیە هەڵبگرین ئەوش با بکەینەوە تەماشای کە چیان دروست کردیە کوڕەوە چییە شێوازەکانی بزانە ئێرەی زۆر نەرمە بۆ لە کاتی بەکارهێناندا بۆ ئەوەی سەر ئەزیەت نەخواتن و ئەوانەی بۆ ئەوەی گوێچکەکانمان ئەزیەتی بەرنەکەوێت لە کاتی بەکارهێنانیش دوور و درێژدا زۆر نەرم و خۆشە بەڕاستی ئێستا تاقیشی دەکەمەوە بزانم لە کاتی بەکارهێنان بزەبت چۆنە زۆر باشە ئەو حەڕکەیەشی هەیە سایزەکەی دەتوانی بە ئارەزووی خۆت چەند بێتن دەتوانی ئەوەی بکەیت درێژی بکەی بە هەر کەسەوە بە قیاسی سەری خۆی جوانە جوانە left و right ئەوەی زۆر دڵی خۆش کردیمە بەڕاستی ئەو نووسینەی brand ەکەیە ئەو ئێسا بەڕاستی ینی تامی خۆی هەیە گوێگرتن بەو جۆرە headphone انە ئەو headphone ە بەڕێزان پێم خۆشە بۆتان باسی بکەم ئەوە جیاوازە لەگەڵ ئەو headphone انەی کەوا بۆ live و ئەوانە دەتوانین بەکاری بینین ئەوە وەکو ئەوان نییە بە پێچەوانەوە ئەوە تەنها بۆ گوێ بیسترە بۆ تاقیکردنەوەی دەنگە بۆ ئەوەی هەست بە quality دەنگەکە بکەی بۆ ئەو کەسانەی کەوا ئیش لە مەجالی دەنگ و ڤیدیۆ و ئەوانە دەکەن ئەو headphone ە زۆر زۆر چاکە و زۆر زۆر دەنگێکی خاوێن دەگەینتە جێت هەست بە هەر عەیبێک دەکەی ئەگەر لە هاتوو لە دەنگەکەدا تۆمار ئەگەر هاتوو لە دەنگەکەدا هەبیتن دەتوانی بە زۆر بە چاکی کۆنتڕۆڵی بکەی و لێ نەگەڕێی غەڵەتەکە تێبپەڕیتن ئەگەر غەڵەتێک ڕووی دابوو. بزانین چیتری لە ناودایە شلێکەینەوە شمان بەوەی نەما کەتەلۆکەکەیتی ئەوەی لە کەتەلۆکەکەدا adapter ێکی فیشەی گەورەیە با بڵێین ئەوەیان لە بۆ ئالەتی سەوتی تر بەکاردێتن کە من بۆ با بڵێین amplifier و set ە ئەوەکەم پێویستم بەوە دەبیتم بەڕاستی چونکە ئەو set ەم Pioneer ەکە ئەو جۆرە فیشەیە دەخواتن ئەگەر بمەوێتن لەسەر ئەو تاقیکردنەوەی دەنگی بکەم ئەوە بەکاردێنم ئەگەر نا بە پێچەوانەوە لە بۆ مۆبایل و لە بۆ لاپتۆپ و ئەوانە ئەوەندە بەسە ئێستاکە با تاقی بکەینەوە بزانین چۆنە با بزانین دەنگ دێتە دەرێش زۆر گەورەی نەکەم بە قیاسەکی مام ناوەند بێتن left right لەگەڵ بەکارهێنان بەڕاستی زۆر خۆشە هەست بە دەنگێکی زۆر خۆش دەکەی بەڕاستی من لە ئەدای headphone ەکە زۆر ڕازیمە بەڕاستی شتێکی زۆر باشە ینی حەز دەکەم ئەگەر بێت و بتەوێ headphone ی چاک بکڕی پێم باشە ئەو جۆرە headphone انە هەڵبژێرن ئەوانە جیاوازتر لە headphone ی wireless ئیشکردن زۆر خۆشترە و دەنگ زۆر خۆشتر دێتە گوێت و هیچ کات پێویستت بە ئەوە نابێتن کەوا بڵێ charge ی نەما wireless ەکەم یان هەندێک کات دەنگەکە وەکو خۆی ناگەینیتن بەڵام ئەوە وانە لە هەموو کاتەکاندا ئەو دەنگەیەکەوە پێویستە و خۆت حەزت لێی دەگاتە گوێچکەت. زۆر سپاستان دەکەم کەوا لەگەڵمانەوە تا کۆتایی ڤیدیۆکە هیوادارم ئەگەر subscribe ی channel ەکەمتان نەکرد subscribe ی بکەن ئەگەر هەر تێبینێکتان هەیە لە comment باسی بکەن و لایکی ڤیدیۆکەش بکەن بۆ ئەوەی بگاتە زۆرترین خەڵک و زۆرترین کەس بیبینیتن زۆر زۆر سپاس چاوتان ماچ دەکەم.